سلام علیکم کاک شەماڵ جان چۆنی باش بە قوربان باش کاک نیاز چاک ئینشاءاللە سەلامەت بی بەخێر بێ زۆر خۆشحاڵم بە دیتنی جەنابتان سەلامەت بی کاک عەزیزی منی زۆر سپاسیشت دەکەم لە بۆی کە ڕێگەم دەدەی ئەو چیڕۆکەی تو بخەمە ناو کتێبەکەمەوە فەرموو. کاک شەماڵ جان ببورە سەرەتا با ڕیکۆردەکە دانێمەوە زۆر باشە ئەسا توانین دەست پێ بکە کاک شەماڵ. چیت بۆ باس کەم جەنابی ڕۆژنامەنووس؟ 15 ساڵ پێش ئێستا کچێکم خۆش دەویست ئەویش ئەمنی دەویست بۆ یەکتر وەک شەم و پەروانە بووین دەسووتاین بۆ یەکتر بەڵام ماڵی باوکی نەیان دەدامێ. باشە لەبەر چی؟ لەبەرئەوەی سەرۆک عەشیرەت بووم. ئەی باشە جەنابت کەست نەناردە لای باوکی بۆ ئەوەی بتداتێ؟ مامۆستای ئاینی نەما، سەرکردەی سیاسی نەما، سەرۆک عەشیرەت و پیاوی ئاینی نەمانە نێرمەم، بەڵام هەر ڕازی نەدەبوون. باشە کاک شەماڵ هۆکارە سەرەکیەکە چ بوو؟ تەنانەت دواتر هەڕەشەی کوشتنیان لێ کردم. هەڕەشەی کوشتن؟ وتیان دەتکوژین. باشە جەنابت چیت کرد؟ ماوەیەک خۆم بێدەنگ کرد. ئەو باسم لەلای هیچ کەسێک باس نەدەکرد. تا ڕۆژێک ناسیاوێک هاتە ماڵ و وتی بێری شووی کردووە. بێری کێ بوو؟ خۆشەویستەکەی من. بەداخەوە. بەردەوام بە. شێت بووم شێت. شێت بووم. هاوڕێکانم دڵی منیان دەداوە. ئەوەی لە دایکم بەر لە پێ ساڵ پێش ئێستا ژنی بۆ هێنا. باش چی بوو دوایەوە بۆم تەواو بکە. شەش مانگ بەر لە ئێستا تەلەفۆنێکم بۆ هات. کێ بوو؟ بێری بوو. بێری؟ پێم وت بۆ تەلەفۆنم بۆ دەکەی؟ تۆ هاوسەرگیریت کردووە. باشە ئەو چی وت؟ وتی نەخێر هاوسەرگیریم نەکردووە. چۆن؟ ئەی تۆ نەدوت شووی کردووە؟ ماڵی باوکیان بە زۆر ناردبوویان بۆ ئەوروپا. وەبی لەگەڵ ئامۆزاکەی خۆی هاوسەرگیری بکا. ئێ ئێ چی ڕوویدا؟ بەڵام ئامۆزاکەی گوتبووی من کەسێکم ناوێت خۆشەویستی هەبێت. ئەی دوایەوە چی ڕوویدا؟ دوایەوە بۆ شەڕی بێری و براکانی و لەلایەکی تر ئامۆزای براکانی و شێت بوو وتی من شێت بووم شێت ماوەیەک بەر لە ئێستا باوکی بۆ ئەنجامدانی عەمەلیات هاتبوو بۆ ئەوروپا ئێ لە دوا مەرجیدا گوتبووی وەسیەتی من ئەوەیە کە شوو بە شەماڵ بکەم. ئەی باشە تۆ چیت پێ وت؟ ڕازی بووی؟ تکای لێ کرد ئێمە داوای. بەردەوام بە. جەنابی ڕۆژنامەنووس پێم گوت من ئێستا خێزاندارم. لە شوێنی خۆی بێدەنگ بوو. هیچ قسەی بۆ نەکرا بێت داوای لێ کردم خۆش بژیم گردنی ئازا بکەم بەڵام پێویست بەوە ناکە کەمێ هێمن بۆ و بابەتەکەم بۆ تەواو بکە. ئیتر لەو کاتەوە منی سڕیەوە لە ژیانی خۆی هیچی تر پەیوەندی پێوە نەکردمەوە ئاخر جەنابی ڕۆژنامەنووس من ئێستا لەگەڵ خێزانەکەم بەختەوەرم نامەوێ بێری بیمە ناو ژیانی خۆم خێزانەکەم تێک بدەم لێم گەڕێ لێم گەڕێ لێم گەڕێ جەنابی ڕۆژنامەنووس لێم گەڕێ. چیتر خوێ بەسەر برینەکانم دامەکە. داوای لێبوردن دەکەم کاک شەماڵ کە ئەو شتانەم بیست بەڵام ئێستا تۆ ژیانێکی باشت هەیە پێویست بەوە ناکە خەم لەوە بخۆی من ئەو کتێبە بڵاو دەکەمەوە و دڵنیابە لەوەی کە خەڵکێکی زۆر سوودی لێ دەبینن. بڵاوی کەوە بڵاوی کەوە جەنابی ڕۆژنامەنووس بڵاوی بکەوە با خەڵک ببینن. یاخوا لێتان موبارەک بێت یاڕەبی. ئامین. کچەکەم کوڕەکەم لە خوای گەورە دەپاڕێمەوە کە بەختەوەرتان بکات. ئامین ئامین حەجیم ورە حەجیم حەجیم ئەتوە لە کێی؟ ئەوە تا لێرەمە. ڕۆ خۆت بسێت مەکە ئێستا بڕۆ پاقلاوەی بینە شەربەتی بینە دێڵە بچونە دەی. ڕاوستە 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 بەگم. بەرێ. پاقلاوەکەت ئەسیان عادیە. لە کۆتایی نووسینی کتێبەکەم پێم ڕاگەیاندرا کە ڕووداوێکی گرنگ ڕوویداوە. ویستم لە کتێبەکەم ئەو ڕووداوە گەورەیە باس بکەم و وێنەی کارەکتەرەکان بگرم. بەڕاستی بە یەک گەیشتنی ئەو کچ و کوڕە ڕووداوێکی کاریگەری نێو کتێبەکەم بوو. تێگەیشتم ئەگەر بە ژیرانە بیر بکەینەوە هەرگیز ناکەوین و سەرکەوتوو دەبین. ئەوە دەبی کێ بی ژنێ دەیناسی؟ نا وەڵا نایناسم نازانم چیە. ئەمن دەیناسم. ئا دیارە مامۆستا وەرە کوڕم وەرە. سلام علیکم. علیکم السلام. زۆر خۆشحاڵم کە لەو ئاهەنگە دەتان بینم. خێر بێی. ئەوەش کاک نیاز ڕۆژنامەنووسێکی سەرکەوتووە. بەخێر بێی سەرچاو کوڕی خۆم. زۆر سپاس. ئەوە بەتەمایە کتابەکی دروست بکاتێ لەسەر گەورە کچان بەخۆشم بانگێشتم کردیە بۆیە بەشدار بی لەو ڕۆژە خۆشەی. یاخوا هەر لە خێر و خۆشی بتان بینم. جا ئەگەر ئیزن بدەن دەمەوێت چەند وێنەیەکتان بگرم لە بۆی لە نێو کتابەکەم بیکەم بە نموونە. چەند وێنەیەکی کاکە لێ ناگەڕێین نەکەی ڕسمی مە بگری قەبوڵمان نیە. ئەوە چ دەرێ؟ بەگم بەرێ. لۆ ئیشێ خێرێ. یانی مامۆستا ئەتوڕێی لەسەر ڕسم بگری؟ ئاساییە شتێکی ئاساییە. باشە کوڕم. وت پێ باشە باوک؟ تەواو مامۆستا چ برێوەتەوە. سەلامەت.